بناری چیای ئاژداخا لە سنووری ناحیەی سەنگاو، ئەشکەوتێکی دوورە دەست لە گوندی دەرزیلە، ڕۆژانە دەیان هاوڵاتی بۆ خۆی کەمەند چێژ دەکات، هەریەکە و لە شوێنێکەوە ڕووی تێدەکەن. بۆ گەیشتن بە ناو ئەشکەوتەکە، لە دەرەچەیەکی تەسکەوە و بە نزیکەی 150 مەتر بە قوڵی زەویدا ڕۆدەچن. بەشی خوارەوەی ئەشکەوتەکە فراوانە و دەیان سەرچاوەی ئاوی لە شێوەی کانیدا ئاوی لێڵدەقوڵێت. هاوڵاتیان بۆ مەبەستی چارەسەری سروشتی، خاکی نێو ئەشکەوتەکە و ئاوی کانییە جۆراوجۆرەکانی بەکاردەهێنن. بەڵێ من لە سەنگاوە هاتوومە 25 کیلۆمەتر بۆ 30 کیلۆمەتر هاتوومە هاتوومە بۆ ئەم قوڕە بۆ ترشاوەکەی پێڵێن ئەم ئەشکەوتە هاتوومە بۆ قوڕ و ئاوەکەی هەم خاکەکە هەم ئاوەکەی بۆ ئەو کەسانەی بەکاری ئەهێنن کە نەخۆشی پێستیان هەیە زیاتر. بە وتەی سەردانیکەرانی، تامی هەریەک لەو ئاوانە جیاوازە، هەندێکیان تامی ئاوەکەیان تەواو ترشە و هەندێکی تریان ئاوەکەی تەواو تاڵە، ئەوانەی ڕووی لێدەکەن بەشێکیان بە خۆڵ و قوڕی ئەشکەوتەکە تەواوی لاشەیان دادەپۆشن و دواتر بە ئاوی کانییەک خۆیان دەشۆن، وەک ڕێگایەک بۆ چارەسەری نەخۆشیەکانی پێست. ڕۆژ نیە دوو سەیارە و سێ سەیارە نێن بەسەر ئەمە جومعان هەر مەجاڵی نیە و نە سەیارەی بۆیرانە جومعە وایە 20 سەیارەی بەسەر ئەم ئەشکەوتە بۆ نەخۆشی پێست زۆر خەڵک هاتووە لێرانە خۆمان بینیومانە هەموو دەست و قاچی داڕزاوە وەک چۆن بە ئاوی کولا بکەی بەسەریا دەست و قاچی بسووتێ لەم دەرمانی بەکار هاوردووە چاک بۆتەوە. ئێستا جگە لەوەی هاوڵاتیان بۆ چارەسەری سروشتی ڕوو لە ئەشکەوتەکە دەکەن، هاوکات ئاو و خاکەکەی وەک سەرچاوەیەکی پەیداکردنی پارە لە بەشێک لە شارەکان کڕین و فرۆشتنی پێوە دەکرێت. ئەم پیاوە زیاتر لە سی ساڵە پیشەی گواستنەوەی خۆڵ و ئاوە کانزایەکانی نێو ئەشکەوتەکەیە بۆ شارەکانی باشووری کوردستان وەک چارەسەر دەیفرۆشێتە هاوڵاتیان. دەکەم و ئەیفرۆشم ئەم ئاوە ترش و قوڕە و قوڕە بۆ پێست و حەساسیەت و وشکە بیرۆ و گیانی بازوو ئەمانە بێت تۆزێکی سپی هەیە ددان پاکەکاتەوە بەردێکی هەیە دایەگرسێنی بۆنیەکەی شەقیقە و هەڵامەت و جوب و لوف ژیان نایەڵێ ئاوە ترشەکەیت بۆ بەرد بۆ زەخت بۆ چەوری بۆ کۆڵۆن لە سەتا سەتە. گوندنشینەکان دەڵێن، بە بیرەوەریی باو باپیرانیان سەدان ساڵە مرۆڤی ناوچەکە پەی بردووە بە ئاشکەوتەکە، بەڵام ئەوەی جێگەی سەرسوڕمانی سەردانیکەران و هاوڵاتیانی گوندەکەشە، تا ئێستا نازانن ئاوی ناو ئەشکەوتەکە ڕووەو کوێوە دەچێت و هیچ کەس نەیتوانیوە بگاتە ئەو پەڕی ئەشکەوتەکە. ڕزگار جەبار، ئێن ئاڕ تی، سنووری ناحیەی سەنگاو.